بله شوان پێش چەرخولەکێک کۆنسوڵی نوێی ئیتاڵیا لە هەرێمی کوردستان دەستبەکار بووە کۆنسوڵخانەی نوێی ئیتاڵیا لە هەرێمی کوردستان کرایەوە کە پێشتر ئیتاڵیا نوێنەرایەتی لە هەرێمی کوردستان هەبوو بەڵام ڕۆکردی بە کۆنسوڵی گشتی لە هەرێمی کوردستان ئەمە چواردەهەمین نوێنەرایەتی یەکێتی ئەوروپایە لە هەرێمی کوردستان و سیچوارەمین نوێنەرایەتی وڵاتانی جیهانە لە هەرێمی کوردستاندا کە کردوێتەوە بەپێی وتەی نێچوان بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان کە وەکو خۆی ڕایگەیاندەوە خۆشحاڵن بەوەی هەر وڵاتێک لە هەرێمی کوردستاندا نوێنەری و کۆنسوڵخانە و باڵوێزی خۆی لە هەرێمی کوردستاندا هەبێ بۆ ڕاپەڕاندی کارەکان و ئەمە کارسانێکی دیکەیە بۆ هاوڵاتیانی کە دەیانوێت سەفەری وڵاتانی ئیتاڵیا بکەن وڵاتی ئیتاڵیا بکەن چکا دەتوانن ڕاستەوخۆ لە هەرێمی کوردستانەوە بتوانن فیزە وەربگرن و لەگەڵ ئەوەیشدا من لەگەڵ نوێنەری حکومەتی هەرێمی کوردستان لە یەکێتی ئەوروپا قسەم کرد وتی وا بڕیارە چەند وڵاتێکی دیکەش لە هەرێمی کوردستان نوێنەرایەتی خۆیان بکەن و باڵوێزی خۆیان بکەن لە یەکێتی ئەوروپا. نەکردنەوەی کۆنسوڵخانەکەدا کۆمەڵێک وتار خرانە ڕوو دەمەوێت بزانم سەرۆکی حکومەت سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان چی وت لە وتارەکەیدا؟ بله سەرۆکی حکومەت هەرێمی کوردستان گوتی ئیتاڵیا لە سەرەتای ئێمە کە لەگەڵ چەکدارانی داعش و لەگەڵ داعشدا شەڵمان کردووە ئیتاڵیا لەگەڵ ئێمە بووە و هاوکاری هەرێمی کوردستانی کردووە و سەرۆک وەزیرانی ئیتاڵیا ڕاستەوخۆ لەگەڵ هەرێمی کوردستان بووە و یەکەم سەرۆک وەزیرانی وڵاتان بووە کە لە کاتی شەڕی داعشدا هاتووەتە هەرێمی کوردستانەوە و وڵاتەکەی لە ئێستادا ژمارەیەکی زۆر لە سەربازەکانی لە هەرێمی کوردستاندان بۆ ڕاهێنان بە هێزەکانی پێشمەرگا سوپاسی وڵاتی ئیتاڵیا و سوپاسی سەرۆکی ئەنجومەنی پیرانی شریکە ئەمڕۆ لێرەیە و سەرۆکی ئەنجومەنی پیرانیش لە هەر لێرەوە لەسەر مینبەرەوە شوان داوای لە سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان کرد و داوای لە بارزانی کرد کە سەردانی وڵاتی ئیتاڵیا بکەن و ئەو بەڵێنی پێدا کە لێرە کارەکانیان زیاتر پەرە پێ بدەن و چ لە ڕووی دیبلۆماسی و چ لە ڕووی سەربازیەوە هاوکاری دیکەی هەرێمی کوردستان بکەن کە لە ماوەی ڕابردوودا ئەوان هاوکاریانی و لە ئێستاژا کۆمەڵە سەربازی ئیتاڵیا لە هەرێمی کوردستاندا ڕاهێنان بە هێزەکانی پێشمەرگە دەکەن. سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان سپاسی ئەو هەڵوێستانەی کرد کە لە ماوەی ڕابردوودا ئیتاڵیا بۆ هەرێمی کوردستانی کردووە. سپاس بۆ هێرشقادر پەیامێری ناتی لە هەولێرەوە.